لە شەقامەکانی تۆکیۆی وڵاتی یابان شتێک زۆر ئەبینرێ، ئەویش بەکارهێنانی پاسکیلە وەکو ئەمە، یانی تەواوی خەڵکەکە زۆرینەی زۆری پاسکیل بەکارێنن بە پۆلیسیشەوە. ینی ببینە ئەمەی کە ئەیبینی پۆلیسە، بنکەیەکی پۆلیسە لێرە پاسکیل بەکارێنن. جا ئەم کللتورە کللتورێکی زۆر جوانە، بە تایبەت لەم شارەیە کە بوونی هەیە. هۆکارەکەش ئەوە نەی کە منەی بینم یەکەم زۆری دانیشتوانە، نزیکی 40 ملیۆن کەس لە شاری تۆکیۆ ئەژی و ژینگەی جوگرافیاکەشی هاوکارە بۆ ئەوە. لەبەر ئەوە ببینن، ئەگەر ببینن ئەم شارە زۆربەی زۆری شوێنەکانی یعنی عەرزێکی تەختە لەم سەر بۆ ئەو سەر و لەگەڵ یا لەبەر ئەوە حکومەت هاوکارێکی زۆر باشی خەڵکەکە لە ڕێگەوبانەکانە کە جادەی تەواویان بۆ دابینەکە و ببینە لە هەموو شوێنەکانە لەم بەر و ئەو بەر شوێنی بەکارهێنانی پاسکیل هەیە. هەر لەبەرەوە ئەبینی پاسکیلێکی زۆر لە شەقامەکانی تۆکیۆ بوونی هەیە بە پۆلیسیشەوە و پاسکیلەکانیشیان زۆر جوانە، یعنی هەمووی پاسکیلی کلاسیکە نەک پاسکیلی مۆدێرن. لەبەرەوە ئەمە جوانیەکی تەواوی بەخشیەوە بە شاری تۆکیۆ و وڵاتی یابان. بۆ نمونە ئەمە جۆرێکی ترە کە ئەیبینی، یعنی دایکێک دوو مناڵی هەیە پاسکیل بەکارێنا و شوێنی بۆ هەردوو مناڵەکەی هەیە لە پاسکیلەکەیە، واتە پاسکیلێک بەکارێنێ وەکو هۆکاری گواستنەوە بۆ گواستنەوەی تەواوی خێزانەکە. ئەمەش پاسکیلی خەڵکی ئاسایی تر لەسەر شەقامەکانی تۆکیۆ. ئەمڕۆ تەقریبەن ڕۆژی کۆتایی گەشتەکەمانە لە یابان. جا من تازە گەشتوم بە شتێک، یعنی وەکو زانیارێک بۆ کەسانی کە دێنە ئێرە بۆی کە تووشی ئەم حاڵەتە نەبن، بۆی کە تووشی ئەم حاڵەتە نەبن. ببینن لێرە ڕسمی بۆ منە ئەو خواردن و قاو خواردنەوەی کە داوای ئەەکەی ئاساییە، بەڵام ڕسمی ستاف و شوێنەکان ئاسایی نیە لە ناوەوە. لەبەرەوە هەر کەسێک کە هاتە ئێرە یعنی باشتر وایە چۆن ئەڵێی دوایی قانون و یاسای ئەم شوێنە بکەوێ. هەرچەندە من تازە لە ڕۆژی کۆتاییا زانیومە، چوومەتە هەنێ شوێنەوە record م کردووە، بەڵام یعنی زۆربیان ئیجازم لێ وەرگرتوون اینجا. بەڵام لێرە ئەو یاسایە لە یابان هەیە، پێم وابێ هەر یاسایەکی ڕسمی بێ ئەبێ. لەبەرەوەی لە هەنێ شوێنە جاری وایە کە ڕۆشتم پرسیارم کردو وتویانە ئاسایی نییە ڤیدیۆی بکەی، ئیتر ڤیدیۆم نەکردو لەو شوێنە. ئیتر ئەمەش ئەکرێ تایبەت بێ بەوەی کە بۆ من ئەم کەسانە حەز نەکەن کەسایەتی خۆیان لە social media دەرخەن، یاخود پێوەست بێ هەنێ هۆکاری وەکۆی کە تەکنۆلۆژیا زۆر پێشکەوتووە، بۆ نمونە زیرەکی دەستکرد لە ئێستا زۆر پێشکەوتووە، ترسیان هەبێت لە بەکارهێنانی داتاکانی خۆیانە. ئیترمەش یاسایەکە لە یابان، ئەکرێ یاسایەک بێ نازانم بزەبت، بەڵام من لێرە وەکو یاسایەک بینیومە کە خەڵک ئەڵێ بەم شێوازە ڕێگە پێدراو نیە و لێرەش هەر دیارە، یانی لێرەش لەم ڕێستۆرانتەیا نووسیویانە. لە وڵاتی یابان ئەم جۆرە سیارانە هەیە کە مۆدێلیان زۆر کۆنە، بەڵام ئێستا بۆ منە مۆدێلە تازەکەی لە بازاڕا هەیە. بەس لێرە ئەوەی سەیرە یعنی ئەمە مۆدێلی چەند کۆنە، لەوانە هی 20 ساڵ پێش ئێستا بێ، بەڵام بە پاکی و بە تازەی ماوەتەوە. یعنی ببینە با سەیرێکی ناوەکەی کەین، سەیری ناوەکەی کە یعنی هەر زۆر زۆر عەنتیکە، ئاوا چەند بە جوانی ماوەتەوە. مۆدێلی تۆیۆتایە. ئەمەش وڵاتی یابان چۆن پارێزگاری لە مۆدێلی سیارەکانیان ئەکەن. لە شاری تۆکیۆی وڵاتی یابان یەکێک لە پەرستگەکانی تایە کە گەشتیارێکی زۆر زۆر ڕووی تێکە بە ناوی سینجۆجی، پێم وابێ وا خوێنرێتەوە سینجۆجی temple. جا لە ناوەڕاستی تۆکیۆیە، خەڵکێکی زۆر وەکو گەشتیار ڕووی تێکە و ئەمەش عادەتی سەردانکردنی پەرستگاکەیە بۆ کەسانەی بۆ نمونە کە باوەڕداری ئەوانن دێن لێرە پارە ئەکەنە ئەویاوە، باشە بەم شێوازە پاراکانەوە حەوزەوە و تەواوی coin ەکان ئەچێتە ئەوێ و دوای ئەوە لێرە دوعای خۆیان ئەکەن و دوعایی کە خۆیان لە دینی خۆیانە هەیانە و ڕێزی خۆیان ئەنوێنن و بەشێکیان بۆ نمونە چەپڵە لێ ئەدەن یان شتێک لەو بابەتە، ئەمە وەکو عیبادەتی خۆیان. جا ئەگەر ئەمەی ئەیبینن لێرە بەم شێوازەیە و ئەمە شێوازەکەیانم و هەر لێرەش با سەیری ناوە بکەین بزانین چییە. ئێمەش وەکو گەشتیار هاتووین بۆ ئەوی کە بزانین وەزعەکە چۆن تێپەڕێ و پیشانی ئێوەشی بدەین کە بە شێوازێک دینەکانی تر لێرە لە وڵاتی یابان پەرستش ئەنجامەدەن. تر لە ناوەوە بزەبت نازانم کێ بۆی هەیە بچێتە ناوە و هەموو کەسێک ئەتوانێت داخڵ بێ یان نا. بەس پارەکان ئەکەنەوە حەوزەوە دەسا بە پارەی چاکی تیا بێ. شوێنەکە شوێنێکی گەشتیاریە، گەشتیارێکی زۆر زۆر ڕووتیەکە و بەم شێوازە گەر ببینن ئەنێمانای کەیبینی هەر هەمووی لێرە گەشتیارن. ئەمانە هەر هەمووی گەشتیارن و بەرزیەکەش ئەکەوێتە ناو ناوەڕاستی شارەکەوە. لەبەر ئێستا بۆ بە شوێنی گەشتیاری و لێرە بۆ منە پارە و شت وەرەگری یانە و پارەی کە پێتە ئەیکەیتە ناو حەوزە و عیبادەتی خۆیانەکەن. ئیتر ئەمانەش کۆمەڵە دیمەنن حەزم کرد ئێوەش بیبینن ئەوەی کە بزان لە وڵاتێکی وەکو یابانیش بە چ شێوازێک دینەکانی تر عیبادەتی خۆیان ئەکەن. خەڵکێکی زۆر دێ بۆ نمونە لە چینی، لە ئاسیاییەکان، لە خەڵکی ڕۆژهەڵاتی ناوەڕاست، لە خەڵکی ئەوروپا، ئەمریکا، الحاصل لە هەموو شوێنێکەوە خەڵک کە دێ بۆ گەشتیاری. یەکێک لەو شوێنانەی کە وەکو گەشتیاری ڕووی تێکەن ئەم سینجۆجی temple ەیە. ئەمەی لێرە ئەیبینی، ئەمەی لێرە ئەیبینی وام زانی گۆشتە، ماڵی گۆشت برژاندنە. هاوشێوەی مەقاڵیە بەس بە شێوازی گەورەی و جۆرە بخورێکی تێیەکەن. ئەم بۆنە بۆن منە کە بەسەریان دێ بە حساب بە شێوازی بیرکردنەوەی خۆیان ئەمە بەختیان باشەکە. ئیتر ئێمەش ڕێزمان هەیە بۆ بیرکردنەوەیان و وەکو شێوازێکی گەشتیاری کە هاتووینەتە ئەم شوێنە پیشانی ئەوەش دەدەین بۆی کە بزانین ئەو خەڵکە چۆن بیرەکاتەوە. تر ئەمەش لێرە بۆ نمونە کە ئەو ئاوە ئەخۆنەوە یان دەستیانی پێ ئەشۆن، ئەمە نیشانی ئەوەی لای ئەوان کە ئاوێکی پیرۆزە و یعنی لە دینی خۆیانە گرنگە وەکو عیبادەتێک. ئێستر نازانین ئاوەکە لە کوێوە دێ، سەرچاوەکەی لە کوێوەیە. گەشتیارەکانیش کە دێنە ئێرە بۆ منە و کەسانی کە حەزیان لێبێ دەمیانی پێ ئەسڕان، دەمیانی پێشون یاخود دەستی پێشون. ئەمەش شاری تۆکیۆی وڵاتی یابان لە پەرستگای سنجۆجی سنجۆجی temple. هیوادارم ڤیدیۆکانتان بەدڵ بێ و و subscribe و follow دار و بەردی چین لەگەڵ هاوڕێتان بیر نەچێ. Yes, okay. لە یابان شتێک زۆر خۆشیان یە قسەیان لەگەڵا کە یەکسەر هەی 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 this one. ئەنجا یەک قانونیان هەیە ئەم ئینەتە دەنێ کە پارەی وردیانە دەیتە یان پارە ئەبێ بکەیتە ئەو شتەی بەردەستیانەوە. جا ئەو قانونیان زۆر خۆشە، این شێوازی قسەکردنیان یەکسەر هەی هەی هەی. So same, okay? Same? Same, like this one. What was the chai, la, chai latte? هەی. هەی. ئەو ئینەیان زۆر خۆشە شێوازی قسەکردنیان یەکسەر هەی هەی. Can you repeat? هەی. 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 But sugar free, okay? Oh, sugar free, yes. This sugar. Too much. Ah, this one they use. Ah, it's okay, it's okay. It's okay. Yes. Yeah, just a little. Okay. Hey. Hey. Yeah, yeah, yeah. No, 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 hot, hot. Okay. Hot. Hey. ありがとうございます. ئیتر شێوازی قسەکردنیان زۆر خۆشە یعنی تەنها ئەوە نییە دەمیان بجوڵێ لە سەریانە بجوڵێ ملیانە جوڵێ لەگەڵ یا دەستیانە جوڵێ چۆن وەکو ئیتاڵیەکان بە دەست قساکەن یعنی لەگەڵ یا کە بەدەم قساکان دەستیشە جوڵێنن ئەمانیش سەر و ملی لەگەڵا جوڵێنن یعنی چۆن هیندیەکان ئیتاڵیەکان بەڵام ئەمان شێوەکان زۆر جوانن. لە وڵاتی یابان لەبەرئەوەی کە کێشەی نەبوونی جێگایان هەیە بۆی ببینە یعنی تەنانەت بۆ پاسکیلیش بۆ سەیارە بۆ پاسکیلیش بەم شێوازە لە دوو قاتا ڕایگرن بۆ نمە قاتی یەکەم پاسکیل ڕاگیرێت لە قاتی دووەمیشە بە هەمان شێوە پاسکیل ڕاگیرێت لەبەرەوە لێرە ئەتوانن لە کەمترین شوێنە زۆرترین پاسکیل جێ بکەنەوە ببینێ لەم سەر تا ئەو سەر بە هەمان شێواز وایە ئیتر ئەمە لە وڵاتی یابان زۆر بەدی ئەکرێ کە لەبەر نەبوونی شوێن ببین ئێستا لەوێ تەنها یەک سیارە توانێ ڕایگرێ و شوێنی بۆ دیاری کراوە و ناتوانێ لەوە زیاتر سیارەی تیا ڕابگیرێ. یعنی ببینە ئەمە لێرە گەراجێکە لە کۆڵانەکان زۆر ئەو گەراجانە ئەبینی بەم شێوازە سیارەکە شوێنی بۆ دیاری کراوە بڕەنگ کراوە ناتوانێت لەوە زیاتر بێتە پێشەوە ڕای بگرێ و ئەمەش ماڵەکانیانە ئەبێت تەبگی بکەن ئەجا جێی سیارەکە بێتەوە سیارەکانیشیان سیارەکانیشیان زۆربەی زۆری بچووکە بۆی کە جێ نەگرێ لەبەرەوە حەجمی سیارەکان بچووکەکەنەوە لێرە ئەمەش گەراجی ماڵێکی تر و هەمویان شوێنیان بۆ دانراوە بۆ منەوە گەراجێکی تر کە لەوێ هەیە شوێنی بۆ دانراوە ئاوا ڕەگلەی بۆ دانرێ بۆی کە لەوە زیاتر نەچێتە پێش لێرەش ڕەنگە کرێ بۆی لەوە زیاتر نەیاتە دواوە. واتا تۆ لێرە حوڕ نی. لێرە تۆ بە هیچ شێوەیەک حوڕ نی کە بڵێی لە هەر شوێنێک بتەوێ سەیارە ڕابگری. هەر هەمووی ئەگەر ببینی شوێنیان بۆ دیاری کراوە لەوە زیاتر نە بۆی هەیە بچێتە دوا نە بۆی هەیە بێتە پێش هەمویان وان. مەش وڵاتی یابان و شاری تۆکیۆ. هەموو شتێک لێرە سنووری خۆی هەیە. ئەمەی کە لێرە ئەیبینی لە پشتی منەوە ئەمە ئاساکوسا mosque ە واتە مزگەوتی ئاساکوسا لە ناوچەی ئاساکوسای شاری تۆکیۆی وڵاتی یابان. جا لە ساڵی 1998ەوە ئەم مزگەوتە کراوەتەوە. مەساحەکەی زۆر بچووکە بەڵام لە پێنج قات پێک هاتووە و لەسەر و منارەی هەیە و دیارە کە ئەمە مزگەوتە. لەلایەن جەماعەتی مزگەوتەکانی شاری مزگەوتەکانی وڵاتی یابانەوە بەڕێوە برێ لەلایەن Muslim Foundation ەوە ڕێکخراوەکانی مسلمانان لە وڵاتی یابانەوە بەڕێوە برێ و ئەمەش ئەمەش مزگەوتەکەیە هەر لێرەش بۆ نمونە لا إله إلا الله محمد رسول الله و ناوی مزگەوتەکەم دار الأرقەمە باشە دار الأرقەم قاتی سێی بەشی پیاوانە بۆ نوێژکردن و قاتی دووی بەشی دەستنوێژ هەڵگرتنە و قاتی دوو بە هەمان شێوە شوێنی ئافرەتانە شوێنی نوێژی ئافرەتان و لێرەش چیان نووسیوە الله Lord is one خوای گەورە الله تاقانەیە و و محەممەد is his prophet محەممەد صلی الله عليه وسلم پێغەمبەرەکەیەتی. لێرە peace be upon him واتە صلی الله علیه وسلم درودی خوای لەسەر بێ و لەبەرەوەی کە شەوە ئێستا تقریبا نۆی شەوە ئێمە ئێستا لە ناو شەقامەکانی تۆکیۆین مزگەوتەکە داخراوە جا دەرفەت نەبوو بچینە ناو مزگەوتەکە و بزانین بە چ شێوازێکە بەڵام خۆتان ئەتوان بە دوایە بگەڕێن ئەوە ناوی مزگەوتەکە بوو بەم شێوازە ئەتوانی ناوی مزگەوتەکە بنووسی ئەگەر حەزت لێ بێ معلوماتی زیاتر دەستکەوت لەسەری و ئێمە بەیانی ئیشەڵا گەڕینەوە بۆ وڵاتی چین و لێرە یەک شتان با پێ بڵێم لە وڵاتی یابان هەموو بیناکان دوو بینا لە تەنیژێکەوە ئەبێ ئەم بۆشێ هەبێ لە نێوانیانە ئەمانەی کە بینی هەر هەمووی لە وڵاتی یابان هەر هەمووی لە وڵاتی یابان ئەبێ ئاوا بۆشی هەبێ لەبەر هۆکاری بوومەلەرزە جا لەبەر ئەم وڵاتە بوومەلەرزێک زۆر بەرەکەوێ بۆیە ئەبێ بەو شێوازە بۆشی نێوان بیناکان بپارێزرێ و کەمترین زیان بە باڵەخانەکان بگەیانێ. ئەمەش ناوچەی ئاساکوسا لە. شاری تۆکیۆی وڵاتی یابان، وڵاتێکی زۆر زۆر پاک و خاوێن، خەڵکێکی زۆر بەڕێز. لە کاتی گەڕانەوەم لە گەشتی یابان بۆ وڵاتی چین ئەم فرۆشگایەم بینی لە ناو فڕۆکەخانەی شاری ئۆساکایە. جا وەرە ببینە بزانە چیان هەیە. فکرەکەی زۆر جوانە، یانی تۆ توانی هەر لە وڵاتی خۆمانا شتێک لەو بابەتە دانێی یان لە هەر شوێنێک بێ ئەم فکرەیە ئەکرێ پارەی باش پیا بکا. هاتوون لێرە لە هەر وڵاتێکە بۆ نمونە کۆمەڵێ بەرهەمیان هێناوە تایبەتە بۆ نمونە ئەمەی هێناوە تایبەتە بە مەنگۆلیا، ئەمە تایبەتە بە مەنگۆلیا. ئەمە لێرە ئەم شتانەی هێناوە تایبەتە بە ئوزبەکستان و لێرە ئەمە میانمارە بۆ نمونە ئەمە باشووری ئەفریقایە و لێرە چیان هێناوە ئیتیۆپیایە ئەمەی کێبینی ئەسیوبیا و ئەمە لێرە بابەتی میسڕیان هێناوە تونسیان هێناوە ئەسیوبیا لێرە دووبارە ئەمە کەمبۆدیا و مالی و لێرە مادەگاسکار ئەوەی کە ئەیبینی یعنی فکرەکانیان زۆر جوانە بۆ منە بهوتان و کینیا ینی تۆ لێرە لە ناو دوکانێکە ئەتوانی هەر لە کاتی ترانزێتی ناو فڕۆکەخانەکەتە بێی لێرە کللتوری زۆربەی زۆری وڵاتانی دنیا ببینی لە دوکانێکی بچووکە ئەکرێت تۆ هەر لە وڵاتی خۆمانا بۆ نمونە کۆمەڵێ شت داواکەیت کە تایبەت بێ بە وڵاتێک و لە وڵاتەوە داوا کرابێ یان ڕەبتی هەبێ بە وڵاتەوە تۆ لەوێ بیفرۆشی ئەمەش فکرێکی ئیشە لە وڵاتی یابان کە شتێکی زۆر جوانە بە تایبەت بۆ کەسانەی کە گەشتیارن گرنگی بەم جۆرە بابەتانە ئەدەن حتمما ئەمانە کەسی خۆی هەیە بەڵام مەرجیش نییە هەموو کەسێک بیەوێ.